جارێکی دیکە لە سنووری کەرکووکەوە هێرشی مووشەکی کرایە سەر سەنگەرەکانی پێشمەرگە لە دەوروبەری ناحیەی پردێ، بەپێی زانیارییەکان هەشت مووشەکی جۆری کاتۆشا لە نزیک گوندی بیبانی بە ئاڕاستەی سەنگەرەکانی پێشمەرگە تەقێنراون، بەڵام هیچ زیانێکی گیانی نەبووە. لای خۆیەوە فەرماندەی ژووری هێزە هاوبەشەکانی کەرکووک ڕایگەیاند، لێکۆڵینەوەیان دەستپێکردووە بۆ دەستنیشانکردنی ئەنجامدەرانی ئەو ڕووداوە. هەماهەنگی لە نێوانماندا هەیە، هەماهەنگی لە بەرزترین ئاستدایە، پرۆسەکان بەردەوامن، بە پشتیوانی خودا هیچ قوربانییەک لە سوپا و لە پێشمەرگە نەکەوتووەتەوە، هەمووان برامانن، ئێمە بە بەردەوامی بەیەکەوە کار دەکەین. بەردەوامین بۆ پڕکردنەوەی بۆشاییە ئەمنییەکان و لێکۆڵینەوە لە ڕووداوی هێرشە مووشەکییەکەی شەوی ڕابردوو بەردەوامە، سوپاس بۆ خودا کە هیچ کەسێک لە برا پێشمەرگەکانمان بە هێرشەکە زیانی پێنەگەیشتووە. نوێنەری پێشمەرگە لە ژووری ئۆپراسیۆنەکانی کەرکوک ئاشکرای کرد، هەماهەنگی و دروستبوونی پەیوەندی و گۆڕینەوەی زانیاری هەواڵگری لە نێوان هێزە عێراقەکان و پێشمەرگە هەنگاوی باشی بڕیوە، بەم زووانەش لیوا هاوبەشەکانی کەرکوک دەست بە مەشق دەکەن. لە دوای ئەوەی کە هێرشەکان دروست بوو تەنسیقێکی باش دروست بوو و بە بەردەوامی هەتا ئیسەش تەنسیقمان بە باشی هەیە لە هەموو سنوورەکانی میحوەری میحوەری سێ و چوار و دوو بە باشی ئۆپەراسیۆن کراوە و بە هەماهەنگی لە هەردوولا تەنسیق کراوە. ئەو بۆشای ئەمنی هەیە ئەڵێن ئەگەر پڕ نەکرێتەوە ئەم پەلامارانەی هاوشێوەی دوێنێ بەردەوامە بێ ئەمە وایە؟ بۆشایەکان تەئسیری خۆی بێت فعلا تەئسیری خۆی بێت ئەگە پڕیش کرێتەوە بەس وا بە هیمەتی هەموو لایەک ئەولیا تێکەڵی وا لە بین جێش و پێشمەرگە دروستەکرێت بۆ ئیشەڵا بەم زوانە کەونە تەدریبەوە و شوێنەکان پڕکاتەوە ئیشەڵا لە سەرەتای مانگی دووە دەست پێکات. داعش لە هەر شوێنێک فەراغ وەرگێت بۆ کەرکک لە ناو کەرککیش هەیە بەس بە شێوەی چەکداری نییە لە زۆر شوێنەکان هەیە. دروستبوونی بۆشایی ئەمنی نێوان پێشمەرگە و هێزە عێراقیەکان کاریگەری خراپی کردووەتە سەر ئەمن و ئاسایشی ئەو سنوورانە، چاودێرانیش پێیان وایە چەند لیوایەکی هاوبەشی نێوان پێشمەرگە و سوپای عێراق ناتوانن ئەو بۆشاییە ئەمنییە بەرفراوانە پڕ بکەنەوە، بۆیە پێویستە بیر لە زیادکردنی ژمارەی هێزەکان بکرێتەوە. چیا نوری، کەناڵی پەیام، کەرکوک.